سلاوتان لەوێت لەوانەیە ئەمجارە دێنە سەر باسی دروستین ریپۆرتێکی تر ئەمجارە دێنە سەرەوەی کە چۆن وابکەین داتایەکی دیاریکرا و بهێنینەوە بۆ هەر ئیمپلۆییەک واتە چۆن بمەوێت زانیاری هەر ئیمپلۆییەک وەرگرم بمەوێت ئیمپلۆیی ئایدی ڕەقەمیەک بدۆزمەوە یان ئیمپلۆیی ئایدی دوو یان دەتوانی بەپێی نەیم ریپۆرت دروست بکەین ئێستا من دەمەوێت ریپۆرت بۆ ئەو ئیمپلۆیانە دروست بکەم کە خۆم دەمەوێت کەواتە ئایدیەکەی داخل دەکەم اینجا ریپۆرتم بۆ دروست بکەم کەواتە چۆن وابکەین بەپێی کۆڵۆمێکی دیاریکرا و ریپۆرت دروست بکەین سەرەتە لەناو نێتنیسەکە لە بەشی ریپۆرت دیزاینەکە ئەمە فریمەکەیەتی لەی بڵێکمێناوە جنەرەیت ریپۆرت بای ئیمپلۆیی ئایدی دەمانەوێت لە ڕێگای ئیمپلۆیی ئایدی هەر کاتێک ئیمپلۆیی ئایدیەکەم نووسی اینجا ریپۆرتێکم بۆ دروست بکە بۆ ئەم ئیمپلۆیی ئایدی واتە نامەوێت هەموو ئیمپلۆیەکانم شەمدا بەڵکو ئیمپلۆیەکی دیاریکراو بەپێی ئیمپلۆیی ئایدی ئۆکەی کەواتە چی یەکەن هەر کاتێک کلیکم کرد لەم بەتنە ئەوە جنەرەیتی ریپۆرتێکم بۆ بکە کەواتە لێرە ئیڤێنتێکم داوا بەمە ناوەکی بریتیە لە بەتن ریپۆرت بای ئایدی ئۆکەی ئەمەش تێکس فێڵ دەکە ناوی تێکس سێرچە داتاکەی لێوەردەگرمەوە کە کلیکم کرد لەوە ئەم داتایە دەنێرم بۆ ئەوەی کە ئەم کوێریم بۆ دروستکە بەپێی ئێمە پاشان دەچین بۆ دروستکردنی ریپۆرت ریپۆرت دیزاینەکە لە ڕێگە جاسپەرەوە کلیک کرد لە بەشی ریپۆرت کلیکی ڕاست نیو ئەمیان هەڵبژێرە ریپۆرت ویزار ئەگەر لێرەیان نەبوو ئەوە چی بۆ بەشی ئەمە ئۆکەی کلیک لە ریپۆرت ویزار بکە پاشان ئەو تێمپلێت هەڵبژێرەکە دەتەوێت ئۆکەی لێرە ناوی ریپۆرتەکە ناوی دێنم ریپۆرت بای ئی ئای دی ئەمە ناوی ریپۆرتەکەمانە بەو ناو بۆمان دروستەکە دوای نێکست لێرە کۆنێکشنەکە هەڵبژێرە دواتر ئەو کێریە بنووسە کە دەتەوێت مەسەلەن ئەگە بمەوێت بۆ ئیمپلۆیەکی دیاریکراوە بهێنمەوە کێریەکە بۆ شازە دەنووسین سەلێکت هەموو کۆڵەمانم بدەرە لە تەیبڵی ئیمپلۆیی لە تەیبڵی ئیمپلۆیی ئۆبجێکتێک دەدانێ اینجا ئینیەر جۆینی بکە بە ئینیەر جۆین بە دیپارتمێنت ئەمە دی اینجا بڵێ کاتێک لەسەر چه ئەساسێک لەسەر ئەساسی پرایمەر ئیمپلۆیی ئینیەر جۆینت دیپارتمێنت دی لەسەر چه ئەساسێک لەسەر ئەساسی ئەوەی کە فۆرین کی لە تەیبڵی ئیمپلۆیی کە دی ئای دیە یەکسان بێ بە پرایمەریکیەکە لە تەیبڵی دیپارتمێنت باشان دەڵێن چی ئینجا دیپارتمێنت ئینیەر جۆین کە بە ئینیەر جۆینی کە بە لۆکەیشنەوە ئۆکەی بەو شێوازە پاشان لەسەر چه ئەساسێک ئەمەشیان لەسەر ئەساسی ئەوەی کە فۆرێنکی لە تەیبڵی دیپارتمێنت کە ئێڵ ئای دی بوو کە ئێڵ ئای دی بوو یەکسانە بە پرایمەریکیەکە لە تەیبڵی لۆکیشن واتە ئێمە جۆین لەسەر ئەساسی نیەر جۆین کردوومانە واتە لەسەر ئەساسی ڕیلەیشنی نێوان تەیبڵەکان ئێستا من لێرە بۆهی ئەم کوێریەوە کە ئەڵێ سەلێکت ئەستێرە فرۆم ئیمپلۆیی ئۆبجێکتێکم وەرگرتووە ئینیەر جۆین دیپارتمێنت بۆی بتوانم بڵێم لە ناو ئیمپلۆییە دی ئای دیەکە یەکسانە بە دی ئای دی لە ناو تەیبڵی دیپارتمێنت پاشان جۆین یەکەین بە لۆکیشنەوە لەسەر ئەم ئەساسە کەواتە ئەمە هەموو ئەو داتایانم بۆ دێنێ هی ئیمپلۆیی کە داتای تەیبڵی ئیمپلۆیی پیشان دەدا کە جۆینە لەگەڵ دیپارتمێنت وەروە لۆکیشن واتە بۆی ئەم کوێریەوە من دەزانم هەموو ئەو داتایانەی ئەم ئیمپلۆیە کە لەکوێ یشەکە و لە کام لۆکیشنێ بەڵام ئەگەر بمانەوێت بڵین بۆ ئیمپلۆیەکی دیاریکراوە ئەڵێن کاتێک ئەند مەرجێکدا دەنێین کە ئیمپلۆیی ئی ئای دی یەکسان بێ بۆ ئیمپلۆیی کە خۆم دەمەوێت کەواتە من دەتوانم بڵێم ئیمپلۆیی ئای دی ڕقم یەکمان بدەرە کەواتە ئەگەر ئەمە ڕانکەین ئۆکەی لێرە کارەکتەرێکمان هەڵەیە ئەمجارە گەر سێرچکەین سیمی کۆڵۆن پێویست ناکە بنووسیت ئەبینین هەموو ئەو کۆڵۆمانەی هێناوە هەموو تەیبڵەکان چونکە من لەسەر ئەساسی ئەم کوێریە ئەم کۆڵۆمانە بۆ دێنێ لەبەرەوەی ئەستێرەم داناوە کەواتە هەموو کۆڵۆمەکان دەهێنێ ئۆکەی سەلێکت ئۆڵ بکە پاشان نێکست گروپاییمان بەکار نێناوە لە کوێریەکە نێکست پاشان فینیش ئۆکەی ئێستا چۆن دیزاینی ئەمە بکەین بە هەمان شێوە تۆ دەتوانی ئەمە دیزاینکەی من ئەمە بە خێرای دیزاینەکەم سەرەتا پێویستم بە ڕیکتانگولەرێک هەیە چیتە بەشی ریپۆرت ئەمە ریپۆرت پاشان
ريكتانجولار اكاد كابو باشي تايتل بو يبزانين كاما باشي ام ريبورت هيك كاما خومان دماني واتا سرتا بي تايتل ريبورت اكا دروس كيت اوكي ما بو تايتل ريبورت اكا انجا رانجوش تاكا نغورين لغل ستاتيك تيكست اما ستاتيك تيكست اكا باشن که اما من دیزاین کرد امشتانی که پیویز نیم توانی لهم بین اما انا من پیویز نیم اتوانی سمرایز و امشتانش بکر بینی بلا من اما انا بکر نیانم اوکی سرطا در چیتا بشی فیلده کن همه و فیلده نه هیا که تو پیویزده سرطا با ایمپلوی ایدی من در میل پیچ هی درکه یا ایمپلوی ایدی که دیار بیا کلیکی لسر بکا اما ایمپلوی ایدی در میل لیره درکه اوکی پاشان تو هم ستاتیک تیکستیک بیانم علی را اضافه ای که بنوسه ایمپلوی آیدی اوکی با باشه آزه بیم ایکن یعن فونت اکن دستگار ایکن فونت اکن و کوی یک بن اینجا رانگوشه ده تو هنی دستگار ایکن بایی بزنی که امایی ام ایمپلویه اوکی ام جارا اما توزه که بین اولاو اوکی ایمپلوی آیدی اما جا آیدی ایمپلوی که لیره دنوسه اولین هم لاتر اوکی سامانه بکی نسانتر او اوکی سامن دمویر که تک هد بونه و ام ریپورتا اوه سرطا ایمپلوی آیدی که لپیچه درکه درکه بای ایمپلوی آیدی که مهنه بویره ستاتیک تکستیکشون بویدانه او اگر رانی که اینو بینین ایمپلوی ایدی رقم یکن لبروی من لکیوری که اوتو ما ایمپلوی ایدی رقم یکم با بهنه رو دواتر باسی او دکنین که چون واب کنین پارامیتری با دابنین اوکی ایسا چی یکین هم جارا فیلدکانی تر هموی سلیکت که همانی که اتوی فول نیم جندر سلری ستار ورک دیپارتمنت ایدی که نیم که لوکیشن ایدی سیتی لگل کنتری هموی بیه که دراغی که بیخصه دیتیلز اموی بیک قالب درستیه که لیک از تا باشه وازا دمیوی امانه لسنت روان به همان شو فونتا که توانی دستگاری کن اما بول بید لسنت ریشا بید اوکی امان خود توانی دستگاری که پرشان توانی باگراوند دوشتکانش بکورین باگراونده که اما بکین برما اوپاک اوکی پاشم به نسبت داتا کن اما جلین لسنتر ادر که داتا کن بایی لیگ از من با دوانزه بید بلام لسنتر ادر که بید اوکی بلام ام سپیسانه نه ببیالین ابی علی رو دراغی کن با سر رو سپیسه کن نه ببیالین زور سپیسه بید اینجا پریویو که ابینین ریپورت که با شوازه در چو حالا ایمپلوی ایدی رقم یک امانه ایتی بالا ما بینین لیره هموی در نکوتو لبره اوی فونتا که زور گوره که حتی توانی چی بکین امانه یک یک سلیکت بکین اوکی توانی فونتا اوکی یعن دبکر بینین با هموی دیار بی بالا هم بشوی بول بی اوکی امش با همان شوی توانی بچوکین که اینا اوکی لبشی فونت مانا اکی این بده اوکی پاشم پریویو که ابینین با شوازه درکوت حالا این پلوی ایدی رقمی که ما ایدی کنیتی داتا کنیتی فول نیم که بریدی لما جندر که سلری که به همان شو و همو او زنیاری بو هنوم که تایبه تا بم این پلوی بلا من ایسا دمیو چی بکم هر کاتی که کلیکم کلم بطنه ایدی که بگوره و تا جاری بیکم با دو با سه با چوار بلا من لیره اگر دقت بدن لریپورت که یه بستاتیک پیم دوا بستاتیک پیم دوا اگر سری کیوری که بکن لیره اما کیوری که یه بو کیوری که کلیک لدیزاینر که الم ایکونه کلیکه اما بستاتیک پیم دوا تو من تنها ایمپلوی ایدی رقم یک بین است اما چون اما واب کن ام جاره بارزی خو منم داتای ورگرین که دمانه بید واتا چی نو بو بشی اما ام داتا اوار گرم اینجا ریپورتا که بنیرم که واتا چی یکی سرطا
لێرە سەرەتا کۆنێکشنەکە دەکەینەوە لەم بەتنە بەتن ریپۆرت بای ئایدی کۆنێکشنەکەم کردوتەوە. اینجا پێویستم بە تراوی کاچەکەی سەرەتا جاسپەر ریپۆرت دروست دەکەین لە ناو جاڤا. ئینپوت ستریم بەکاردێنین بۆ ئەوەی ئەم فایلی کە دروستمان کردووە راپۆرتەکە بانگیکەین. پێمان بڵێ ئەم راپۆرتە لەکوێیە؟ لە ناو فۆلدەری ریپۆرت ناوەکەی چییە؟ ریپۆرت بای ئایدی. اوکی ریپورت بای آی دی نوی ریپورت که من باشه ریپورت بای ای آی دی اوکی که آتا ما پاسی ریپورت که پیه دین لچوه فایل که پاشن الان دیزاینی که رو دوباره لناو جافه که اینجا پیس من با او اسکیویل هی که بوی بینیرین واتا ریپورت که یه من با پی ام اسکیویل هیشتا که که آتا اسکیویل که ما بریتی بوله چی سلیکت all from employee ابیو که خوی بینوسینو این یار جوین department بەڵام بێ ئۆبجێکت سلکت ئۆڵ فرۆم ئیمپلۆیی ئۆبجێکتێک مان وەرگرتووە ئینیەر جۆین دیپارتمێنتی یەکەین چونکە ئەم دوو تەیبڵانە جۆین بێ ریلیشنیان هەیە بێکەوە دیپارتمێنت دی بەڵام ئەمەی کە گرنگ هەمیشە سپەیسێک لە کۆتاییدانە ئینجا ئینتەرکە بوو ئەوەی کە کۆنکاتینەیشنی گر لەگەڵم دێڕی خوارەوە هەمووی بەسەر یەکەوە نەنووسێ چونکە دوایی کێشت بۆ دروستەکە ئۆکەی ئەڵێن چی کاتێک لەسەر چە ئەساسێک کە فۆرینکیەکە لە تەیبڵی ئیمپلۆیی یەکسان بێ بە پرایمەریکیەکە لە تەیبڵی دیپارتمێنت پاشان ئەڵێن چی ئینیەر جۆینێکی ترمان بۆ بکە ئەمجارە دیپارتمێنت جۆین ئەکەین بە لۆکیشنەوە ئەمەش ئۆبجێکت ئەمەش لەسەر چە ئەساسێک لەسەر ئەساسی پرایمەریکی و فۆرینکی ئەڵێن کاتێک کە پرایمەریکیەکە یەکسان بێ بە فۆرینکیەکە لە تەیبڵی دیپارتمێنت مانا ئەگەر وەکو خۆی بینووسین ئۆکەی یەکسانە بە دیپارتمێنت دۆت ئێڵ ئای دی ئۆکەی بەڵام ئێمە مەرجێکی ترمان هەبوو وتمان لەسەر چە ئەساسێک کاتێک کە ئیمپلۆیی ئای دی ئەبێ بڵێم ئیمپلۆیی ئای دی یەکسان بێ بەچی ئێمە ناتوانین لێرە بڵێین یەک ئەگەر بڵێم یەک ئەوە تەنها ریپۆرتی ئیمپلۆیی یەکم بۆ دروستەکە من ئەمەوێت داینەمیک بێ بارزوی خۆمە و داتای کە لێرە نووسیم ئەمە وەرگرمەوە بینێرم بۆیە کەواتە سەرەتا بێ بزانەوەم تێکسفێڵدە ناوی چیە بریتیە لە تێک سێرچ ئۆکەی داتاکەی وەرگرەوە لێرە ئەڵێن سترینگێکم هەیە کە هی ئیمپلۆییە ئێستیار ئیمپلۆیی ئای دی ئۆکەی ئەڵێن تێکس سێرچ داتاکەی وەرگرەوە دۆت گێت تێکست ئۆکەی پاشان بیکە بەکاستنی بۆ بکە لەبەرەوەی ئی ئای دی بریتیە لە نەمبەر ئەڵێن ئی ئای دی یەکسانە بە ئینتیجە دۆت پارسی ئینتیجە ئۆکەی پاشان کاستینی بۆگەین بەو شێوازە ئۆکەی کە ئەمەمان کرد ئەم جارە ئی ئایدیەکەی پێدەین واتە لە جادەوەی من لێرە بنووسم یەک ئەڵێم ئی ئایدی بەڵام ئەبێ ئاگەدارین بەو شێوازەیە سینگل کۆتێکدا بنێ سەرەتا دوو سینگل کۆت لە ناو دوو سینگل کۆتەکە دەبڵ کۆتیشندا بنێ دوو دانە پاشان لە ناو دوو دەبڵ کۆتیشنەکە دوو پلەسدا بنێ و لە ناو ئەم دوو پلەسە ئەم ڤاریبڵە بنووسە کە ئی ئایدیە واتە ئێمە ئەڵێن چی ئەم ئی ئای دیە بنێرە بۆ ئێرە ئەمە بۆیە بەو شێوازە کاست هیمان کردو کۆنکات لەگەڵ ئەمە بۆ ئەوەی ئەمە وەکو ڤاریبڵ وەرگرێ پارامیتر ئینجا ئەم کوێریمان بۆ ڕوونەکە پاشان لە خوارەوە ئەڵێن کوێریەکەمان بۆ دروستکە لەناو جاسپەر سێتی یەکەین کوێریەکە پاشان کۆمپایل ئەمەش ریپۆرتەکەمان بۆ پیشانەدا ئۆکەی ئەمەش ئیکسێپشنەکەیەتی هەر کاتی ئیرەری تیابوو پیشانمانەدا ئۆکەی ئێستاکە پرۆگرامەکە ڕەنکەین ئۆکەی پاشان لێرە ئەگەر بڵین ئی ئای دی ڕقم دوو گێتم بۆ بکە ئەبێ ئیمپلۆیی ئای دی ڕقم دوو شان بدە لێرە بەو شێوازە ئەڵێ ناوی سارایە فیمێڵ سەلەریەکەی بەو شێوازە ئەمە چۆنیەتی دروستکردنی ریپۆرتە بە پێی ئیمپلۆیی ئای دی یان ئەگەر بمانەوێ مەسەلەن ئیمپلۆیی ئای دی ڕقم حەوت داخڵکەین ئێمە ئیمپلۆیی ئای دی ڕقم حەوتمان نیە هەر کاتێک کە ریپۆرتە دروست کرد پێ دەڵێ دەدۆکمێن هاز نۆ پێیج مانەی وایە ئەم ئیمپلۆییە لە ناو داتابیزەکەیان نییە بۆیە ریپۆرتەکە بە ئێمتی پیشانەدا ئۆکەی ئەگەر بڵین پێنج ئەگەر پێنجمان هەبێ ئۆکەی ریپۆرتەکەیمان بۆ دێنێ بۆ شێوازە